سەرکەوت فەرموو ڕەنگێکم بۆ هەڵبژێرە. بلا ڕەنگی ئەو شین بێ. باشە ڕەنگی شین هەست دەکەم دوو ڕۆژە ڕەنگی شین بەڕاستی خواستی لەسەر زۆر زۆرە ئینجا خۆت و شەنسی خۆت تەنها ژمارە سێ ماوە لە بۆکسی شین. بێڵە ئیشاڵڵە ی بۆ خودێ ئیشاڵڵە. ان شاءاللە با بزانین ئەڵێ ماوەی فەرمانڕەوایی سەلاحەدینی ئەیوبی چەند ساڵی خایاند؟ بەس کە دوبارە کە سەلاح دینی ماوەی ئەیوبی. ماوەی فەرمانڕەوایی سەلاحەدینی ئەیوبی چەند بوو؟ چەند ساڵ بوو؟ بەڵێ. چەند ساڵ بوو؟ چەند ساڵ فەرمانڕەوایی کرد سەلاحەدینی ئەیوبی؟ 82. 82 گەلەک زۆرە زۆر کەمتر. ها. بەڵێ. 82 هەڵبژاردن هەیە خوشکم؟ نا خودێ هەڵبژاردن نیە بەڵام ئاسانکاری بوتە دکەم تۆ ژمارەیەک بدە من. 82 نیە؟ نەخێر 82 نیە زۆر کەمترە. بەس کە دوبارە کە خوشکم پرسیارە خو. سەڵاحەدینی ئەیوبی چەند ساڵ فەرمانڕەوایی کرد؟ ماوەی فەرمانڕەوایی وی چەند بوو؟ ها ماوەی فەرمان ماوەی فەرمانداری چەند بوو؟ بەڵێ. یعنی ئەو یعنی زۆر بوو 82. ئا گەلێک زۆر بوو. ها. کامتر کامتر. کێمترە؟ بەڵێ. با ئاسانکاری بۆ تۆ بکەم لە دە تاوەکو 20 لەو بەینە ژمارەیەک بوو. دای حەفت. بەڵێ بەڵێ. 14. 14 دڵنیای؟ بەڵێ. ئەو جارەش ئاسانکاریت بۆ دەکەم بیگۆڕە. بگۆڕم. پیچەک زیاتر. پیچەک زیاتر. 16. کاک سەرکەوت کێت لایە؟ وەڵای وەڵای برای منە لەف من. باشە لەگەڵ برایەتۆ تۆزێک بیر بکەنەوە وەڵامێکی دروستم پێ بڵێن. برام بێت 17 برام کەم بێت 17 ئەزی کەتیمە دەستی برای خۆ. کەتیە دەستی ڕێزمان هەیە بۆ برایەتە کاک سەرکەوت گوتت 17. 17 گوت 17. باشە پێم خۆشە وەڵامەکەی بزانی ئەگەر بیگۆڕی تاو دوا هاوکارییەکە دەتکەم. بگۆڕم؟ بەڵێ. زۆرتر یان کەمتر؟ یان نا بەس نا زووتر زیاتر زیاتر و تەواو هیچی تیکە داوای هاوکاری ناکەی. زیاتر. یان 18. خودی ئان 19 ئان 18 برام بێت 18 ئەبێم 19 بێت ئان واز پیاکێ بکەن. ئینجا بە قسەی خۆت بکە. بلا 19 بی. بلا 19 بی با وەڵامی ڕاست ببینین بێتە سەر شاشە. دەست خۆش بێ 19 ساڵە. سوپاس بۆ کاک سەرکەوت بۆ پەیوەندیەکە. دەستەکانت خۆش بێ کاک سەرکەوت.